هەر لە دوا ڕۆژی یارەکانی قۆناغیەکەمی خولی ناوی کوردستان پێشمەرگەی سلێمانی سەر ڕای بردنەوەی لە میوانەکەی بەڵام ویانەیە بە هیوا بوو لەمانەوەی لە ڕزیانە گەورەکان و دابەزی بۆ ڕزیانە پلیکەکانی کوردستان. لە دوایاری قۆناغ یەکەمی خولی نابی کوردستان پێشمەرگەی سلەیمانی دوای کۆمەڵێک ئەنجامی خراپ گەڕایەوە بۆ سەرکەوتنەکانی، بەڵام نەبووە ڕێگر لە بەردەم دابەزینی بۆ ڕیزیانە پلەیەکەکان. لە یەکێکلاریەکانی دو هەفتەی قۆناغ یەکەمی خولی نابی کوردستان، پێشمەرگەی سلەیمانی بە بەرگی سپیەوە میوانداری پێشمەرگەی هەولێری کرد. پێشمەرگەی سلێمانی هەموو هەولێکی لە گێم یەکەمدا بۆ تۆمارکردنی گۆڵ بوو، هەرچەندە زۆرترین هێرشی ئەنجامدا و نزیک بوو لە تۆمارکردنی گۆڵ، بەڵام سەرجەم هەوڵەکانی بێگۆڵ بوو. لە بەرامبەردا پێشمەرگەی هەولێر سەرە ڕایاریکردنی بە پێکاتێکی تەواو جیاواز لە یاریەکانی ڕابردووی، بەڵام بەرگری لە گۆڵەکەی دەکرد و هێرشی پێچەوانەی ئەنجام دەدا، بەڵام هەردووییانە نەیانتوانی گۆڵ تۆمار بکەن. گێمی دووەم یاریزانانی پێشمەرگە بە هێرشەکانی دەستی بە یاری کردەوە، بەڵام ئەم جارەیان سەرکەوتوو بوو لە تۆمارکردنی گۆڵ، کاتێک حەمید ڕەحیم و ئاریان جەوهەر لە خولەکەکانی 56-64 دوو گۆڵیان تۆمار کرد. یانە میوان هەوڵەکانی بۆ تۆمارکردنی گۆڵ شکستی هێنا، ناوبژیوانیش دوای سێ خولەکاتی زیادکراو فیکی کۆتایی یاریەکەی لێدا و بەو دوو گۆڵە ئەنجامەکە بە سوودی پێشمەرگەکانی سلەیمانی کۆتایی هات. یاریەکانە چەندڵین ئەم سێ چوارەی ئاسمان وەکو ئاس باش و بەس ئەنجام لە ساڵحمانە، بەوەرچەندە ئیمڕۆ یاریەکەش لە ساڵحی خۆمان کۆتایە، بەس لەولاش دووە گراوە وێمە لە ڕیزبەندی ئاخرامانە. بەڕاستی من هەروە ناڵەم حەیفە، یانی پێشمەرگە لە ئێستا شەڵ لەسەرەوە بکات دابەزەیان یاری بۆ بکە، حەقێکی بوون لەو سێ فرقی کە سەرکەوتین بۆ مەرحەلەی دووەم بڵێ، بەس بەداخەوە بڵم هەرچێ بڵم نازم بڵێ سایمە هەموو مەسئولیتێکە لەنە سەرشانی خۆمان بڵاس. حتمما هدفكم بو هدفي هذا قولا ما ابو لو مجموعه كمجموعه شي زوق رز بو هدفي هم من توكو اداره توكو برنامج بو من دانا بو بسكتين او هدفي قولا ما بو ام ياري تعب لا ياري بيج مرغي هولير ناك بتايبتر نزيكي توان بلم شاشه تحت ياري زان ياري مان بينا كرت سر اول كل روج ياري شادبن ولسري هم او ياري بو بالنسبه بيج مرغي ولا التحصيل حاصل يعني لروي حماسته ولروي او اندفاعی که پیش مرگه هی بود لام یاریه چون که یاریه که به نسبت خومن یاریه چی اون دا گنگه نبود بلام هر ویسمان تکمیلی ام یاریه بکن حتما قناقی دوم قناقی چی قرز زبی بتایی بتر چاوکان زیاده لسه پیش مرگه هولی را با بردنویه یعنی پیش مرگه سلیمانی خالکانی با 13 خال برز کرده و بلام لدوا تیپی ریزبندی کاملی دوم خوی دبینه تو و بپی یاسایی تایبت به یکیتی توپی پی کردوسان ئەو یانەیە دابەزی بۆ ڕیزیانە پلەیەکەکان و پێشمەرگەی هەولێریش بە 22 خاڵ چووە پلەی سێیەمی ڕیزبەندی کۆمەڵەکەی. ئەردەڵا محەممەد کەناڵی پەیام سلەیمانی.